رأسي كباس لجورك لميموري أكم كب يارمتي كمبيوتر زيرك أكان دادا هر وكول يكولارو أكان هوليان داوا بودوس كديني كمبيوتر يكي زيرك كان يزيك بيد لشوازي تركيزي سيستمي مشكي مروبا يكيك لشوازة كان التركيزيش بريتيا لميموري أو ميموري ها ديسكو فلاشانا زور غورو باشن بو هل كرتيني داتا أكان بالام جوري چنوية لميموري چيب كانا دبري بميمور ستور أم جوري ميموريا أتواني هنگاوي دوتر بروان یارمەتی سیستەمە زیرەکەکان بدات کە بە شێوەیەکی ڕاستە لە داتاکان تێبگات. ئەم میمۆریە لەلایەن کۆمپانیای چین ناون کە دەکەوێتە نیو مەکسیکەوە لە کۆمپانیا نوێیەکانە لە بواری میمۆرسە و تەکنەلۆجی ئیش دەکات. ئەم میمۆری وا دیزاین کراوە کە وەکو مێشکی مرۆڤ کار بکات کە بە جۆرێک خاڵەخانەکانی پەیوەندی مێشک دوو هەستە دەماری مێشک بەیەکەوە پەیوەست دەکات لە ڕێگای شەپۆلە کارەبایی شیمیاییەکانەوە دەگوازێنەوە. ئەم میمۆریا لەسەر هەمان نزیک خاڵە پەیوەندیەکانی مێشکەوە دروست دەکرێت. ئەم کۆمپانیا ئێستا لە پێشبڕکێدایە لەگەڵ هەندێک کۆمپانیای پێشکەوت وەکو ئێسپیش بەنیازە میمۆریەکی هاوشێوەن بەکار بهێنێت لە کۆمپیوتەرە تاسەکاندا کە دروستیان دەکات بە ناوی زە ماشینەوە. بەپێی وتێهان دیسکیش ئەم میمۆریا هەزار ئەوەندە خێراترە لە فلاشەکان. بەڕای کۆمپانیای نیو جێم ئەم میمۆریا وا لە کۆمپیوتەرەکانەکان زیاتر زیرەک ببن. بەڵام ئەم میمۆریا کێشەیەکی بچووکی هەیە تا ئێستا. ئەویش کێشەکەی ئەوەیە کە تەزووی کارەبای زۆر ئەوێت و تەزووی کارەبا زۆر سەرف ئەکات. هیوادارم سوودێکم گەیاندبێت بە ئێمە.